من پێ ناتوانم. سۆزیار و عەلی دوو هاوسەری گەنجی دانیشتووی شاری سلێمانین و سەرقاڵی ئامادەکردنی بەربانگن. مانگی ڕەمەزان بۆ موسوڵمانان مانگێکی پیرۆزە کە زیاتر بە ڕۆژووگرتن و زیکر و نوێژ و خوێندنی قورئانەوە بەسەر دەبرێت. لە ناو کۆمەڵگای کوردیدا زیاتر خواردنی کوردەواری ئامادە دەکرێت بۆ بەربانگ کە تام و چێژێکی زۆری هەیە لە لای خەڵک و بە تایبەتیش یاپراخ و شفتە و قەرەخەرمان و ساوەر و چەندین خواردنی تری کوردەواری. یاپراخی گەڵامێومان هەیە کە ئەویش زیاتر لە بەهارانا مەوسمییە، یەکێکە لەو جۆری یاپراخی کە من زۆر زۆر حەزم لێیەتی. تەبعەن پێکهاتەکانی گەڵایە، گەڵای مێوە کە داری ترێیە و زائیدەن برنجەکەی سپییە، لە کەسێکەوە بۆ کەسێکی کە تەبعەن ئەگۆڕێ. هەنێک کەس هەیە داو دەرمانی زۆر تێ ئەکا، هەنێک کەس هەیە تێی ناکا. و یەکێک لە پێکهاتە زۆر زۆر سەرەکیەکانی ماستە، شویتە، تەڕە پیازە و برنجیش ئەکەوێتە سەر کەسەکە برنجی خڕ برنجی درێژ بەکار ئەهێنێ پاقلەیە و بەکارهێنانی گۆشتیش تیایە هەر ئەکەوێتە سەر ئەو کەسە خۆی. دوای ئەوەی موسوڵمانان بە درێژایی ڕۆژ بەڕۆژوو دەبن و بەدوور دەبن لە خواردن و خواردنەوە، بە بۆچوونی سۆزیار خواردنە کوردەوارییەکان کە خواردنی قورس و تێرن، وزەیەکی زۆر دەدەن بە کەسی ڕۆژوەوان و وایان لێ دەکات برسێتی ئەو ڕۆژەیان بیر بچێتەوە. خواردنێکی زۆر زۆر خۆشە هەم بۆ ڕەمەزانیش خواردنێکە بە حوکمی ئێمە لە ڕۆژەکەیا بە ڕۆژوو بووین وزەمان پێ نەماوە یاپراخێکە کە لەو خواردنانەی کە نەشاتت ئەیاتێ چەوری تیایە تۆزێ قورسە زۆر ساحیش نییە بەس خۆشە زۆر زۆر خۆشە. لە کاتێکدا نەخواردن و خواردن بەشێکی سەرەکی ژیانی ڕۆژوەوانە لە مانگی ڕەمەزاندا، لەگەڵ ئەوەشدا موسوڵمانان کاتێکی بەرچاوی ڕۆژەکەیان بە زیکر و نوێژ و قورئان خوێندن و تێڕامان لە دەوروبەریان بەسەر دەبەن. لە یەک شتا زۆر زۆر مهیمە کە تۆ هەست بە برسێتی هەژاران ئەکەی یانی ئێمە یانزە مانگی ڕێک بە تێری بە ئارزوی خۆمان شت ئەخۆین یەین ئەڕۆین بەڵام لەم مانگەیا هەست بە نەبوونیەک ئەکەی کە هەژاران لەو کاتەیا چەنێک چەشتویەتی تۆش لێرە ئەیچەشیت بۆیە هەست بە ئازارەکانی ئەو ئەکەیت. یەکێکە لە نیعمەتەکانی ڕەمەزان لەوەیایە کە ئێمە ماوەیەکی زۆر زۆر نە نان ئەخۆین نە ئاو ئەخۆین ئەتگرێتەوە لە زۆر شت ئەمە واو لێ ئەکا زاڵی بەسەر نەفسی خۆتا. وەختێ خۆر ئاوا دەبێت و دەنگی بانگ دێت، سۆزیار و عەلی ڕۆژووەکانیان دەشکێنن و دوای برسێتی و تینوێتییەکی زۆر، بە خواردنە کوردەوارییەکان جەستەیان پڕ دەکەن لە وزە. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.